کاتێ باسی سوورکردنەوەی خواردنە بووەکە ئەڵێ تقریبا یەک بەدەیە لەگەڵ جگەرە کێشانە ئەو دووکەڵی کە لە سوورکردن و ڕۆنەکەوە دەرەچێ ئەبێ دەرهاویشتەیەکە دەبێت کە پێڵەن ساحیبەیەکە دەبێت. نەخۆشی شێرپەنجەش یەکێکە لەو نەخۆشیانەی ئەگەر هۆکارەکە بە بەردەوامی بۆ ماوەیەکی درێژخایەن بۆ ماوەی دە ساڵ، پانزە ساڵ، 20 ساڵ ئینجا ئەبێتە هۆی نەخۆشی شێرپەنجە. ئەگەر پێناسەیەک بۆ تەندروستی هەر کەسێک یا بە شێوەیەکی گشتی بۆ کۆمەڵگەیەک بکەین، جاران وا باو بوو تەندروستی بەوە دانرا ئەو کەسە بە ڕواڵەت ساغ دیار بێ، بە با بڵێین بە فەحس و بە پشکنین نەخۆش نەبێ، بەڵام ئێستا ئەو پێناسەیە زۆر بەرفراوانتر بووە. دەرکەوتووە جگە لە تەندروستی جەستەیی کە تۆ نەخۆشیت نەبێ، گرنگ نییە ئەوەی ئەگەر نەخۆشیشی هەبێ مهم ئەوێ کۆنتڕۆڵ بێ. ئەوە یەکێکە لە حاڵەتەکان کە لە پێناسەکە گۆڕاوە. بەشێکی تری پەیوەندی بەوەیە ئێستا تاک مرۆڤ دەرکەوتووە بە تەنیا خۆی نییە لە بابەتی تەندروستیا بەڵکو ژینگەکەی دەوروبەریشێتی. هیچ ئیستیفادە ناکا گەر کەسێک بۆ نموونە خۆی بپارێزێ لە جگەرەکێشان بۆی توش نەبێ بە دەرهاویشتەکانی جگەرەکێشان بەڵام لە هەمان کاتا لە کارگەیەک ئیش بکا کارگەکە با بڵێین ڕەچاوی ئەو حاڵەتانە نەکا کە بەرکەوتە بێ بە گازی پیس و خراپ وانە. ئێمە ئەبێ دایمەوەمان لەبیر بێ بۆی خەڵک نەچێتە بە تۆقینەوە بۆ ئەم هەموو نەخۆشیە زیابووە لەبەری دەستنیشان کردن ئاسانتر بووە کەرەسی زیاتر لە بەردەمی دکتۆرەکانە زانستی زیاتر لە بەردەمیانە تێکەڵاوبوونی زیاتریش لە نێوان پزیشکانی جیهانا ڕوویاوە ئەوەی کە با بڵێن ئەمڕۆ لە بەریتانیا یا لە ئەمریکا بڵاو ئەبێتەوە لەسەر حاڵەتێ دەست بەجێ ئەگا بە من بە ئیمێڵەکەم بە ئینتەرنێت لەلای منیش مەوجودە بێ بە هەمان شێوەش ئەوانیش کۆمەڵێکی زۆر زانیاریان وەکو کۆلێراتی پار بڵاو بۆوە هەمووی گەشت بە هەموو جیهان زانیان لە ئێراقا چی ڕوئەیا یەکێکی تریشان ئەوەیە مرۆڤایەتی توانیەتی بە شێوەیەکی گشتی لە نەخۆشیە درمەکان خۆی بپارێزێ بە حوکمی ئەوەی خۆراک لە هەموو جیانە ئاسانتر ئەگا بە خەڵک پاک و خیامێنی زیاتر بڵاو بۆتەوە یعنی ژماری زۆر زۆر عجیبە بۆ جاران کە ژماری ئاوەڕۆ و پاشەڕۆی مرۆڤ نەیانتوانیوە لە سا بیستی خەڵک توانێتی لە شوێنێکی ڕێک و پێکا پاشەڕۆ فرێبا زۆربەی زۆری لە شێوەیەکی با بڵێن دەشتێکی کراوەیە پاشەڕۆی فڕێیاوە کە ئەوە مۆڵگەی نەخۆشی بووە ئێستا لە جیهانا نامی کەم بۆتەوە پاک و خاوێنی زیاتر بووە بەڵام لەگەڵ هاتنی ئەم پاک و خاوێنیە لەگەڵ تەقریبەن ئاستێکی با بڵێین ئابووری جێگیری ژێ لە جیانە چکە جەنگە جیهانیەکان و ئەوانە نییە بۆیە لە لایەکی ترەوە ئەو نەخۆشانە بۆ زیابووە کە پەیوەندی بە دانیشتن و خواردن و جگەرە کێشان و نێرگەلە کێشان و کێشە دەروونیەکان و کۆمەڵاتەکان وانە زێ بووە بۆیە ئەیبینی جاران نەخۆشی شەکرە بە دانسقە لە سلێمانیە بۆ نمونە ئەدۆزرایەوە بەڵام لە ڕووی ژینگەوە ژینگە قەرەباڵغتر بووە گازی دووەمۆکسیدی کاربۆن زیاتر بەرهەمێنرێ لە جیهانا ئەو شتانی کە پێیان وترێ carbon particles واتە پارچە وردەکانی کاربۆن کە لە ئەنجامی با بڵێین exhaust ی سیارەوە یەتە دەرەوە لە کارگەکانەوە یەتە دەرەوە لە قەرەباڵغیا دروستە بێ ئەمانە زۆ زۆ زیاتر بۆ لە جیهانە بۆیە ئەیبینی نەخۆشی هەوکردنی درێژخانی سییەکان کە جاران بیستەم و 22مین و ئانە بوو لە پلەیە ئەمساڵ ئەبێ بە چوارەم لە جیهانە چوارەم ڕێژەی نەخۆش لە جیهانە بەبۆنەی سییەکانەوە تووش ئەبن لەبەری ئاووهەوا مرۆڤ ناتوانێت تا ئێستا بەتەواتی دەستی پێوە ڕابگرێ ئینجا شتەکەش ئەرکێکە لەسەر شانی هەموو کەسێک لە جیهانە تا ئێستا ئەم ڕێککەوتنە نییە بەداخەوە. ژینگە و مرۆڤ پەیوەندییەکی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆیان هەیە. ژینگەی تەندروست و ژینگەی پاک مرۆڤی تەندروست دروست ئەکات. تەندروست یەعنی چی؟ کەسی تەندروست ئەو کەسەیە کە نەخۆشییەکی بەردەوامی لەگەڵا نییە لەو کاتەیا کە باسی ئەکرێ. ژینگەی پاک و ژینگەی تەندروست واتە ژینگەیەک دوور لە پیسبوونی هەوا، پیسبوونی ئاو، پیسبوونی خواردەمەنی، ئەمە ئەبێتە هۆی ئەوەی ئەو مرۆڤانە تەئسیری ژینگەیان ڕاستەوخۆ بە ناڕاستەوخۆ لەسەر نەبێت و کەسێکی تەندروست بن. ئێمە یەکێک لە حاڵەتەکان کە زۆر زۆر پەیوەستە بە ژینگەوە ئەوەیە کە کۆلێرامان ماوە یانی ئەوە یەکێکە لە حاڵەتەکان نەخۆشی کۆلێرا هەرگیز بڵاو نابێتەوە هەتا پیس و پۆخڵی لەو میلەتەیا نەبێ یانی ئەوە یەکێکە لە حاڵەتە عەجیبەکان کە لە ئێراقا پیس و پۆخڵی لایەزار لە ڕێژەیەکی زۆرایە لە تاکا وەکو تاک ماڵەکان لەوە چە پاکتر بووبنەوە بەڵام لە هەڵسوکەوتا لەگەڵ پاک و خاوێنیا زۆر زۆر لە دواوەین. بۆیە ئەیبینی کۆلێرا بە ڕێژێکی زۆر زۆر بەربڵاو بێتەوە چەند ساڵێکە دووبارە بێتەوە لێرە. لەسەر ئەوەی کە ئەڵێی ڕای خۆم چۆنە لەسەر ئەوەی ژینگەی وڵاتەکەمان چۆنە و کاریگەری بۆ تەندروستی ئەگەر ڕای تایبەتی خۆم بڵیت بەرەو خراپە ڕوا ئەوە گومانی تیا نییە ژمارەی سارە زیاتر بۆ گەڕەکەکان تەزیقتر بوون وەکو نمونەم بۆ نایتەوە مەوزوعی کۆلێرا ئەوانەمان هەیە هەمومان دەست پێ بکەین بەوەی کە پاشەڕۆ و سەوزایی و خراپی کەلوپەل هەڵگرتن و ئەمانە ببێ بە سەقافەیەک لە ناومانە بڕوا ناکەم ئێمە لە ئاستێکی خراپا بین ان شاء الله. هەنێ نەخۆشی لە ئێستا لە هەموو دنیاە ڕۆژ بە ڕۆژ لە زیابوونایە یەکێ لەو نەخۆشانان وەکو نەخۆشی شێرپەنجە ئایا نەخۆشی شێرپەنجە پەیوەندی هەیە بە پیسبوونی ژینگەوە؟ بەڵێ، یەکێ لە هۆکارەکانی مەترسی تووشبوون بە نەخۆشی شێرپەنجە پیسبوونی ژینگەیە کە ئەمە بەپێی WHO بەپێی زۆربەی بڵاوکەرەوەکان کە تەئسیر ئەکاتە سەر تووشبوونی مرۆڤەکان بە نەخۆشی شێرپەنجە. بۆچی؟ چونکە ژینگە شتێکی بەردەوامە لەگەڵ مرۆڤەکانا بەردەوام هەر مرۆڤ کە لەدایکە بێت لەو ژینگایە هەتاوەکو ئەمرێت بەردەوام ئەم تەئسیرانەی کە لەسەر لە ژینگە بەردەوام بەر مرۆڤەکان ئەکەوێ. نەخۆشی شێرپەنجەش یەکێکە لەو نەخۆشیانەی ئەگەر هۆکارەکە بە بەردەوامی ئەو کەسە لەژێر بڵێین لەژێر کاریگەری ئەو هۆکارە بێ بۆ ماوەیەکی درێژخایەن بۆ ماوەی 10 ساڵ 15 ساڵ 20 ساڵ ئینجا ئەبێتە هۆی نەخۆشی شێرپەنجە لەبەرئەوە پیسبوونی ژینگە بەڵێ یەکێکە لە هۆکارەکان بە نەخۆشی شێرپەنجە، نەک تەنها نەخۆشی شێرپەنجە، هەنێ نەخۆشی درێژخایەنی تر هەیە وەکو نەخۆشی سییەکان، وەکو هەنێ نەخۆشی پێست، ئەمانە بەڵێ هەموویان تەئسیری پیسبوونی ژینگەن بۆ سەر مرۆڤ. ژینگەی ناوخۆی ماڵ ئەگەر باسی هەوا بکەین بریتییە لە بەکارنەهێنانی یاخۆ کەم بەکارهێنانی مادە سووتەمەنییەکان وەکو بەکارهێنانی سۆپا کە بە نەوت ئیشەکا ئەمانە هەمووی وردە وردە لەگەڵ کات تا کۆوە بێتەوە ئەم مادە کیمیایانە ئەبێتە هۆی پیسبوونی ژینگەی ناوماڵەکە. بەکارهێنانی مۆم بەتایبەتی مۆنی بۆندار کە بەڕاستی شتێکی خۆشە زۆر کەس حەزی لێیەتی بەڵام ئەویش بەکارهێنانی زۆر لە ناو ماڵا ئەویش لەبەرئەوەی لە نەوت دروست دەکرێ و هەروەها بەتایبەتی مۆنە بۆندارەکان مادەی کیمیایی تایبەتیان تیایە کە ئەمانە کاتێک بۆ ماوەیەکی زۆر لە ناو ماڵا بەکارهێنرێت و پەنجە و دەرگەرەی دەرگای ماڵەکە ناکرێتەوە ئەبێتە هۆی کۆبوونەوەی ئەم مادە و بۆ ماوەیەکی زۆر بە هەم بەرکەوتنی ڕۆژ ڕۆژ بە ڕۆژ لەسەر تەندروستی مرۆڤ خراپ ئەبێت و هەروەها بەکارهێنانی مادە پاککەرەوەکان وەکو موعجیزە و فاست و ئەمانە بە تایبەتی ئافرەتەکان کە لە ماڵە ئەوانەی ئەمانە زۆر بەکارەهێنن کە ئیشی ڕۆژ و دوو ڕۆژ نییە یانی هەموو ڕۆژێک ئەمانە بەکارەهێنێ کە ئەمە بە بەردەوامی ئەکرێتە ئەوەی کە بە تایبەتی کارکا لە کۆئەندامی هەناسەی ئەو کەسە لەوانەیە تووشی حەساسیەتی بکا لەوانەیە تووشی هەوکردنی بەردەوامی بکا لایەکی ترەوە ئەم هەوکردنە بەردەوامیە لەوانەیە بۆ ماوەی ئەگەر چەند ساڵێ بخایەنێ ببێتە هۆی تووشبوون بە نەخۆشی شێرپەنجەی سییەکان و بۆری هەوا و هەروەها ئەگەر باسی ئاو بکەین ئاوی ناوماڵ هەر لە تەنکی سەربانمانەوە ئەبێ ئاگامان لێ بێ کە ئەگەر هەنێ مادەی ژەهرایی کۆبووبێتەوە لە بنی بەرمیلەکانە ئەبێ چەند مانگ جارێک پاک بکرێتەوە دووەمیان کەمترین بەکارهێنانی مادەی پلاستیک بۆ هەڵگرتنی ئاو بەڕاستی ئەبێ ئاو لە مادەی پلاستیکا لە دەبەی پلاستیکا هەڵنەگیرێ و ئەگەر هەڵیش گیرا لە گەرماییا نەبێ یانی یاخود لە ژێر تیشکی خۆرا نەبێ ئەبێ ئاوەکەی کە هەڵەگیرێ لە شوێنێکی ساردا بێ چونکە مادەی پلاستیکەکەش بۆ ماوەیەکی زۆر ئەگەر ئاوی تیا بمێنێتەوە بەتایبەتی ئەگەر لە ژێر پلە گەرمایەکی زۆرا بێ ئەمیش بۆ تەندروستی مرۆڤ خراپە و هەروەها ئەتوانین باسی خواردنیش بکەین کە لە ماڵەوە ئەمیش بەشێکە لە ژینگە ئەویش بەکارهێنانی خواردنی چەوری زۆر شەکری زۆر، خوێی زۆر ئەمانە هەمووی بۆ سەر تەندروستی مرۆڤ خراپە. خۆی کە ژینگە خراپ بوو هەزار نەخۆشی زۆر پەیا بێ، شێرپەنجە پەیا بێت، نەخۆشی پەیا بێ کە کابرا هەستی نامێنێ، تاقەتی نامێنێ، ژیانی ئەوەستێ، هەموو ژیانی هەر کە هەر سەیارە و هەر خەڵکە. بەس ئەگەر ژیان ژینگە هەبێت تۆ چ ناو دارستانێکە دانیشی هەوای پاک هەڵەمژی ژیانێکی خۆش هەڵەمژی ئەمانە هەمووی دەوری هەیە. ئێستا بەوەی کەش و هەواکە خەڵک هەمووی خانە دروست دەکا هەر لە ئەساسەوە هەمووی دیوارە. ئینجا سیارە ساڵان سیارە ئەوەنە زۆر نەبوو، سیارە کەمتر بوو، ژینگە پاک و خاوێنتر بوو. کابرا لەبەر خاتری ژیانی خۆی دارستانەکە لە ناوە بات، هەرچی دارا ئەیبڕێتەوانێ، دوایی ئەبێ بە ژینگەیەکی هیچ بە دروستکراوی. هەمی ئەژین لە پێنا بە دروستکراوی ئەژین. یعنی ئەوروپا خۆی بدەستەوە ناڵێنێ، کەچی ئێمە تازە ئەو بەرنامەیە دەست پێ نەکەین. وەڵا داواکاریم لە هەموو کەسێ، لە هەموو دۆست و ئەحبابێک کە دار و دار نەبڕنەوە، ڕێزی دارستان بگرن. هۆکارەکانی پیسبوونی ژینگەی دەرەکی ئەگە باسی هەوا بکەین تەبعەن یەکێ لە هۆکارەکان کارگەکانە، یەکێکی تر تۆمبێلی زۆرە بە تایبەتی لە لەو شوێنەی ئێمە ئەژین لە پارێزگای سلێمانیە لەوانەیە گە ببینین سیارەیەکی زۆر زۆر هەیە لە ناوچەکەمانە کە بەڕاستی نازانین ئایا بەنزینەکەمان چۆنە ئەمانە هەمووی لەگەڵ کاتا بێتە هۆی پیسبوونی هەوا و هەورەها بەکارهێن زۆربوونی مۆلیدەکان لە گەڕەکەکانە ئەمانە هەموو هەوایە بەردەوام هەوای پیس و هەوای ژەهراوی ئەخاتە ناو ژینگەکەمانەوە. و دووەمیان ئەگەر بێینە سەر ژینگەی ئاو، ئاویش کە پیسبوونی ئاو، سەرچاوەی ئاوەکان زۆر گرنگە کە بزانین سەرچاوەی ئاوەکی خواردنەوەمان کوێیە و چۆن پاکەکرێتەوە، ئایا فلتەرەکانی ئاوی خواردنەوەی ئێمە چۆنە، بە چ فلتەرێکا ئەڕوا، ئایا هەموو مادە ژەهراویەکان فلتەر ئەکا، ئەو مادانەی کە لەناو ئاوەکایە فلتەر ئەبێ، کاتێک کە ژەهراوین فلتەر ئەبێ پێشەوەی بگاتە لایەکی ترەوە. هەر ژینگەی دەرەوە ئەگەر باس بکەین لە لای خواردنەوە، خواردنەکان زۆر گرنگە بزانی کاتێک کە خواردنێکە کری سەرچاوەکەی کوێیە، لە کوێوە دەستت کەوتووە، بە تایبەتی خواردنە معەلەبەکان، ئەو خواردنانەی کە لە ناو قوتووان بەڕاستی بە شێوەیەکی گشتی زۆر بەکارهێنانیان باش نییە، یاخود ئەو خواردنانەی کە لە پاکەت گیراون ئەوانیش چونکە نازانی چۆن هەڵگیراون، نازانی ئەو چ مادەیەک بەکارهێنراوە بۆ ئەوەی بۆ ماوەیەکی زۆر ئەو خواردنە بمێنێتەوە. لەبەرئەوە کاتێک کە ئینسان خواردنێک ئەکڕێ ئەبێ بزانێت بیخوێنێتەوە ئایا چ لە چی و چی تیایە و چ مادەیەکیش بەکار هاتووە بۆ حافزەکردنی ئەو خواردنە و تا بەکارهێنانی خواردنی fresh هەتا بەکاری بهێنی زۆر زۆر باشترە وەک لە خواردنی معلب کراو و خواردنی بە پاکەت گیراو. کاتێک کە ئێمە سەوزە و میوە ئەکڕین لەوانەیە زۆربەی مادەی مێرووکوژی پێوە کرابێ، ئەم کە ئەم مادانە بەڕاستی زۆر زۆر مەترسی و ژەهراوین بۆ جەستەی مرۆڤ، بەتایبەتی یەکێکن لە هۆکارەکان بۆ توشبوون بە نەخۆشی شێرپەنجە. لەبەر ئەوە کاتێک کە ئێمە ئەم میوە و سەوزەکان ئەکرین ئەبێ زۆر زۆر بە جوانی بەتایبەتی بە ئاوێکی خوڕ بشۆرێتەوە. ئەوانەی کە ڕۆژانە تووشی نەخۆشی دەبنەوە یاخود دووچاری گیروگرفت دەبنەوە هۆکارەکەی بەشێکی بۆن بۆنە بەهۆی پیسبوونی کەش و هەواوە بەهۆنەی مرۆڤ ئەو سەرچاوانەی کە دەستیەکەوێت لە ژینگەوە دەستیەکەوێت بێگومان ئەو سەرچاوانەش زۆر جار تووشی ڕووبەڕووی پیسبوون و تێکچوونە بنەوە بەشێکی زۆریشیان ینی بەهۆی چالاکی مرۆیەکانەوەی بۆ منە دەبینین گەورەبوون و فراوانبوونی شارەکان و هەروەها بۆ نمونە زۆربوونی ڕێژەی ئۆتۆمبیل لە شارەکانە یاخود دروستبوونی کارگەکان ئەمانە ڕۆژانە بڕێکی زۆر لە بڕێکی زۆر لە دووکەڵ و پیسیەکەنە ژینگەوە ئەمەش خۆی بۆ خۆی کاریگەرێکی خراپ لەسەر تەندروستی مرۆڤ جێهێڵێ. پیسبوونی ژینگەش خۆی یەکێکە لەو گرفتە سەرەکیانەی کە ڕووبەڕووی جیهان بۆتەوە لە ئەمڕۆدا، بۆیە پێویستەکە بە وردی کاری لەسەر بکرێت بۆ ئەوەی کە کاریگەریەکانی کەم بکەینەوە. ژینگە خۆی لە بنەڕەتدا دۆستی تەندروستی مرۆڤە، بەڵام دەکرێت گۆڕانی دۆخی ژینگە کاریگەری خراپ لەسەر تەندروستی مرۆڤ جێبێڵێ، بۆ نمونە پیسبوونی کەش و هەوایە یاخود بۆ نە پیسبوونی ئاوەکانە یان زۆر جار پیسبوون بە ژاوەژاو گەورەبوونی شارەکان ئەمانە دەبنە هۆی ئەوەی کە ژینگە پیس ببێەوە بە جۆرێک لە جۆرەکان کاریگەری خراپ لەسەر تەندروستی مرۆڤ جێهێڵێت. بەپێی ئاماری ڕێکخراوی تەندروستی جیهانی WHO ساڵانە نزیکەی حەوت ملیۆن کەس بەهۆی پیسبوونی کەشوهەوا و ژینگەوە دووچاری مردن ئەبنەوە. هەر بەپێی ئامارەکانی ئەم ڕێکخراوە نزیکەی 38% ی مردن مردنی پێشوەختە بەهۆی پیسبوونی ژینگەوە یەتە ئاراوە. تاقیکردنەوە کراوە لەسەر ئەو منداڵانەی کە لە ژینگەیەکی خراپە لە دایکە بن ئەو ئیتر لە ڕووی دار و درەخت و سەوزاییەوە بێت یاخود بە هەر جۆرێکی دیکە ژینگەکەیان نالەبار بێ، ئەو منداڵانە کە لە دایکە بن ڕێژەی زیرەکیان کەمترە لە چاو منداڵانی کە لە ژینگەیەکی تەندروستا لە دایکە بن. بێگومان ئەمەش کاریگەری خراپ لەسەر توانای مناڵەکە جێهێڵێ و هەروەها لە چەند ڕوویەکی دیکەوە بۆن منە گرفتی هەناسەیان بۆ دروست دەکات، سیستمی هەناسەدانیان باش و ڕێک و پێک نییە و هەروەها بە شێوازێکی دیکە کێشی لەشیان کەمەکە و منداڵانی کە لە ژینگەیەکی نالەبار یاخود تەندروستانین لە دایکە بن. پیسبوونی ژینگە، پیسبوونی ئاو و هەوا کاریگەریکی زۆری هەیە لەسەر تەندروستی مرۆڤ، بۆ نمونە پیسبوونی هەوامان هەیە، پیسبوونی ئاومان هەیە، پیسبوونی خاکمان هەیە، پیسبوونی خۆراکیمان هەیە. پسپۆڕەکان توێژینەوەیان لەسەر کردووە کە پیسبوونی خاک بە پلەی یەکەمە، پیسبوونی ئاو بە پلەی دووەمە، پیسبوونی هەوا بە پلەی سێمە، پیسبوونی خۆراکی بە پلەی چوارەمە. پیسبوونی خاک کاریگەریکی سەرەکی هەیە لەسەر تەندروستی مرۆڤ، چونکە زیاد خراپ بەکارهێنانی قڕکەرە کیمیایەکان و پێکهاتەکانی کە ئەمە هۆکارێکی زۆرە بۆ توشبوون بە نەخۆشی مرۆڤەکان، لەوانە تێکچوونی جینات، شێرپەنجە، هەناسەتونگی، ئەمانە هەمویان هۆکارن. پەیامم ئەوەیە هەمومان ژینگەمان خۆش بوێت، هەمومان هاوکار بین، بە تایبەتی هەر کەسە و لە خۆیەوە دەست پێ بکات، ژینگەی خۆی بپارێزێت، مادە پلاستیکەکان فڕێ نەدات، خۆڵ و خاشاک فڕێ نەدات، کە بتوانین هەر کەس لە خۆمانەوە هەستین، دڵنیام لەوەی کە ژینگەیەکی تەندروست و سەلامەت دەبێت. WHO لە خەفەتێکی گەوراش دیت بەدەست ژینگەوە لە ساڵی 2010 بڕیاریان نابوو کە چۆنەڵی پرۆژەیەکی جیهانی ڕابگەێنن کە فرای گۆی زەوی بکەون بەڵام دەرکەوت شتەکە ناکرێت وەکو پێم وتی هەندێک وڵات ئامادە نییە پابند بێ بەوەوە بۆ نمونە وڵات هەیە هەر لە دەبلۆچا باسیەکە ئەڵێ من کێشەم چییە ئەگەر ورچێکی سپی لە کیشوەری باکووری بەستەڵک بمرێ مهمەوەی من بزنسی خۆم بەردەوام بم لە جنوبی ئەمریکا عیلاقەم بۆ چیە ئەو ورچێک لەوێ بمرێ بۆیە تێگەشتنی سیاسیەکان تێگەشتنی قایدەکان تێگەشتنی ناوەندە تەندروستەکانش جیاوازە هەر یەکەو ئەڵێ من خۆم ئەزانێ وا ئەبێت یانی گەر تۆ خۆی بپارێزە وڵاتی خۆی پارێزە کێشە نیە دەورو بەری دیار بێ لەگەڵ هاتنی کۆرۆنایە وەکو چۆنەڵی دەرسێک بوو دەرسێک بوو بۆ جیهان کە تۆ پاک و خاوێنی گرنگە کابراایکی چینی لەو لاو دەستی خۆی نەشوە کاتێک کە ئەکۆکێت تۆ تووشەکە لێرە دەبلێ دڵی بەوە زۆر زۆر خۆش بوو ئەوی لەبەر ئەوەی وەکو چۆنەڵی mass education سەقافەیەکی گشتی بڵاوە بێتەوە بۆ خەڵک کە ئیتر خەڵک بزانێ پاک و خاوێن و ژینگە چەند موهیمە و دەست نەبا بۆ کەل و پەل و سەوزایی ڕاگری ئەمانە، بەڵام دەرکەوت وا نییە، ڕووداوە سیاسیەکان کە ڕوویان لە جیهانە زۆر زۆر بەقوەتر و بەهێزترن لەگەڵ ئەوەی کە تۆک و تەندروستی شکەی لەسەری. ئێستا WHO پلانێکی تری داناوە، هەندێ نەخۆشی داناوە لە لیستە کە بە هیوای ئەوەی قڕ ببێت کە بەبۆنەی با بڵێین ژینگە پیسیەوە بڵاو ئەبێتەوە، بەڵام بەڕاستی تاوەکو ئەو بوارە سیاسیانە لە جیهانە وا بن لەوە ناچێ سەریع بێت. پیسبوونی ژینگە کە ئەمە ئەڵێین تەئسیر ئەکاتە سەر تەندروستی مرۆڤ کاتێک کە ئەو مرۆڤ بەردەوامی لەو ژینگە پیسەیا بژی تەبعەن ئەبێتە هۆی چەند نەخۆشیەک نەخۆشی زۆر زۆرە کە پەیوەندیان هەیە بە ژینگەوە یەکێک لەوانە لە پیسبوونی هەوا تەئسیر ئەکاتە سەر کۆئەندامی هەرسی مرۆڤەکان کە تووشی چەنەها جۆری نەخۆشی سییەکانیان ئەکا، یەکێ لەوانە هەوکردنی بەردەوامی سییەکانە یاخود حەساسیەتە، وەکو چۆن کاتێک کە خۆڵبارین ئەبێ ئەو کەسانەی کە ڕەبوویان هەیە یاخود حەساسیەتیان هەیە زیاتر تووشی هەناسەتونی ئەبن و کێشەیان بۆ کۆئەندامی هەرس دروست ئەکا و هەروەها یەکێک لەو نەخۆشیانەی تر تووش نەخۆشی وەکو سکچوون و ڕشانەوەیە کە لە کاتێکا کە ئاوەکە پیس ئەبێ. نەخۆشیەکی تر کە بەهۆی پیسبوونی ژینگەوەیە کە یەکێکە لە نەخۆشیە مەترسیدارەکان و یەکێکە لەو نەخۆشانەی کە ئێستا بەداخەوە ڕۆژ بە ڕۆژ لە زیابوونایە لە هەموو دنیاە کە ئەویش نەخۆش توشبوون بە نەخۆشی شێرپەنجەیە. نەخۆشیەکان هەتا لەم ژینگەیا بێت بەم شێوەیە بێ مرۆڤ دەستی پێوە نەگرێ خانوەکان تەزیقتر ببن گەڕەکەکان قەرەباڵغتر ببن زۆرێک لە نەخۆشەکان زیا ئەکا یەکێک لەو نەخۆشانی کە هەڵکشانێکی بەخۆیەوە بینوە لە ناوچە خۆمانە نەخۆشی وەکو ئاڵۆشیەکانن حەساسیەت و ڕەبوو ئەمانەیە تەبعەن ئەمە بە دوو دیوایە بە دیوێکا لەبەر بوونی پاک و خاوێنەکەیە کە وەکو پێم وتی لە دیوێکی تریشا لەبەرەوەی ئەو قەرەباڵغی و بەرکەوتەبوون بە دووکەڵ و پارچە کاربۆنەکان و ئەمانە وای کردووە ئەم نەخۆشانە زیاتر ببن و لە مناڵان و ئەوانەیە بە ڕێژەیەکی بەرچاو بەربڵاو بۆتەوە. ئێمە کە باسی پیسبوونی ژینگەی پیسبوونی هەوا ئەکەین. ئەگەر هەواکەش پیس بێ بەڵام ئەگەر سەوزایی زۆر هەبێ لە ناوچەکەمانە بە تایبەتی سەوزایی دار و درەخت کە زۆر گرنگە کە بۆ بۆ پاککردنەوەی ئەو هەوا پیسە. بەداخەوە ئەوەی کە لای خۆمان لە هەرێمی کوردستانی بینم سەوزاییمان زۆر کەمە کە لە چاو ناوچەکەیا کە هەبێت. سەوزایەکانیش ئەگەر هەبن زۆر جار بە شێوەی باخ یا نەمامی بچووکە کە ئەمە زۆر ئیسفادە بۆ ژینگە ناگەیەنێ. ئەوەی کە زۆر موهیمە بۆ پاکبوونی هەوا بوونی دار و درەختە، بوونی دارستانە کە بەداخەوە ئێمە لە ناوچەکەی خۆمان زۆر بە کەمی ئەیبینین و لە کاتێکا گەر سەیری وڵاتانی ئەوروپا بکەین دارێک ئەگەر چەنەها ساڵ تەمەنیشی هەبێ ئەگەر چەند لقێکی کەمی پێوە مابێتەوە خەریکە لەناو بچێ بەڵام بۆیان نییە بیبڕنەوە لەبەر ئەوە ئێمە ئەبێ ئێمە لەو لایەنەوە بەداخەوە زۆر لە دواوەین کە زۆر گرنگی بە سەوزایی نایەن کە ئەمە ئەرکی حکومەتە ئەرکی لایەنی پەیوەندیدارە کە ئەرکی هەموو کەسێکیشە کە لە ناو ماڵەکەی خۆشیا هەوڵ با سەوزایی و دار و درەخت زۆر کە کە ئێمە ژینگەکە کە پیس بوو بۆ نمونە کە خۆڵبارین هەبێت کە لە دەسەڵاتی ئێمە نیە بەڵام ئەگەر من سەوزایی زۆر هەبێ لە ناوچەی دانیشتنەکەمە ئەو کاتە کەمترین زەرەرمان پێگا. ئەو شتانەی کەلوپەلی ڕۆژانەمان بەکارێنین چەند کاریگەریە بۆ تەندروستمان بە بێگومان ئەگەر تۆ هەر کەلوپەلێکی پاکەرەوە بۆ نمونە یا غازێک یا تەباخێ بکڕی ئەیبینی دەفتەرێکی لەگەڵە یا نووسراوێکی لەسرە ڕێنمایە تەندروستەکانی پێڵە بەداخەوە ئەیبینی زۆربەی تەمەن بە زمانی کوردی نییە بە وڵاتی ئێمە ئێشتا بەو شێوەیە نییە بەڵام بە شێوەیەکی گشتی هەمویان هەموو مادێک هەموو product ێک ئەوەی لەسرە کە تۆلانی تەندروستەکانی ئەوەت ئاگا لێبێ بۆ نمونە کە تۆ غاز بەکارێنی لە ناو ماڵە باسی ئەوەت بۆ کاکابێت تۆ دەرەچەی چوونە دەروی گازەکەت هەبێ کاتێ باسی سوورکردنەوەی خواردنە بووەکە ئەڵێ تقریبان یەک بەدەیە لەگەڵ جگەرە کێشانە ئەو دووکەڵی کە لە سوورکردن و ڕۆنەکەەوە دەرەچێ ئەبێ دەرهاویشتەیە کە دەبێت کە پێڵەن ساحیبەیە کە دەبێت ئەو شتە بێنێتە دەرەوە لە ماڵەکەیە دوورکەوتنەوە لە زانست دوورکەوتنەوە لە خوێندن وای کردووە خەڵک ئاگای لێ نییە ئەیبینی نەخۆشی ڕەبوو بەو هەموو دەرمانە من بۆی ئەنووسم چارەسەر نابێت چکە لە ماڵەوە بەرکەوتا بێ بە تەباخێکی خراپ بۆیە کەسەکە تا ئەوە چانەکە ئەستەمە با بڵێن ڕەبۆکەی چاک ببێت. بەس لەوانەیە کاتێک کە ئێمە وەکو پزیشک کە پرسیار لە نەخۆشەکان ئەکەین بۆی بزانین زۆرترین مەترسی یاخود هۆکار چییە کە لە هەموویانا هاوبەش بێ کە تووشی نەخۆشی شێرپەنجەیان بکا بەتایبەتی ئەو نەخۆشانەی کە شێرپەنجەی کۆئەندامی هەرس و جگەریان هەیە بەتایبەتی شێرپەنجەی کۆڵۆن کاتێ ئەبینین زۆربەی نەخۆشەکان خواردنی ناتەندروست بەکارئەهێنن یەکێک لەوانەش خواردنی گۆشتی سوورە بەڕاستی کاتێک کە ئەیبینی ئەو نەخۆشانەی کە تووشی شێرپەنجەی کۆڵۆن ئەبن خواردنی گۆشتی سووریان زۆرە هەنێ ناوچەمان هەیە بەتایبەتی وەکو ڕانیە و قەڵادزێ کە یەکێکە لەو ناوچانەی کە زۆرترین شێرپەنجەی کۆڵۆنیان تیایە ئەوانیش خۆشیان دان بەوە ئەنێن کە گۆشتی سوور زۆر بەکارهێنێن ئەتوانین لەو شێوەیە بەو شێوەیە بتوانین بزانین ئەمە یەکێکە لە هۆکارەکان یاخود یەکێکە لە مەترسی زیادبوون بە تووشبووین ئەو نەخۆش شێرپەنجە و هەروە تەبعەن بەکارهێنانی جگەرە کێشانەوە هۆکارێکی زۆر دیارە بۆ تووشبوون بە نەخۆشی شێرپەنجەی سییەکان و شێرپەنجەی پەنکریاس و شێرپەنجەی میزەڵان بەڵام وەکو بڵێین ئایا هیچ هۆکارێکی ژینگەیی تایبەت هەیە لەبەرئەوەی هیچ بەحسێکمان نییە، هیچ پێداچوونەوەیەکی نەکراوە، ناتوانین بزەبت بزانین ئایا چ هۆکارێک هەیە لەو مەنتیقەیە کە ببێتە هۆی تووشبوون بە نەخۆشی شێرپەنجە. یەکێک لە شتە گرنگەکان ئەوەیە وەکو لە سەرەتاشا باسێکم کرد ئەوەیە کە پاک و خاوێنی ژینگە هەر بۆ خۆتی ناکەیت و هەر بۆ دەوروبەریش نییە بە تەنیا بەڵکو هاوکێشەیەکە لە بەینی هەرموومانایە، ئەگەر دراوسێکت هەبێ خۆڵەکە فڕێ بات و بە شێوەیەکی ناڕێک و پێک بڵاوی بکاتەوە بە تاکید زەرەرە بێ بۆ تۆ، ئەگەر تۆ وا بزانی ئەو خۆڵەی خۆت فڕێی دوورەکەوێتەوە لە ماڵەکەی خۆ دوورەکەوێتەوە لە دەوروبەرت بەڵام لە ناو ژینگەکە بڵاو ئەبێتەوە بەیانی کەیتە دەرەوە هەر بەرکەوتە ئەبیتەوە پێی. ئەگەر تۆ بزانی دەشتێکی دوور هەیە من شتەکانی تیا فڕێ بەم بڵێ ئەمەوە دوورە و تازە پیسەکەی نایەتەوە لای من بە شتی وا نییە ئەو دەشتە کە پیس ئەبێ هەموو ئەو بەرکەوتانەی با بڵێن ئەو مادانەی کە دەرئەچێت دەچێتەوە ناو خاکەکە و بە ناو هەواکە بڵاوەبێتەوە جارێکی تر یەتەوە بۆ تۆ یەتەوە بۆ مناڵەکانت بۆیەش مابەست بابەتی ژینگە هەر ئەوە نییە کە تۆ لە خۆتی دوور بخەیتەوە ئەرکێکە ئەبێت تۆ بیپارێزی بۆ خۆت تۆ بڵێ من خۆم نایخۆم ئەوە کێشەم نییە و ئەمانە بەڵام من خۆی بیفرۆشێت دەوروبەر تووشی شەکراکە کە تۆ تۆ دەوروبەر تووشی شەکرە بوو کۆمەڵگایەکی ناتەندروست لە دەوری خۆ دروستەکەی. کە ئێینە شوێنێکی ئاوا سەوز و جوانەوە یەینە دەرەوە بۆ سەیرانێ بۆ بەسەرگرتنی کاتێک کە شتێکی زۆر باشە بۆ تەندروستیمان هەم دەروونیەن هەم جەسەدیەن ئاگامان لێ بێ پاشماوەکانی خۆمان بەجێ نەهێڵین تکایە تکایە بۆ هەموو تاکێک کاتێک کە ئەم سەوزایە جوانە بینی بەڵام بە بەجێهێشتنی مادە پلاستیکەکان لەو ناوە کە ئەمانە بۆ چەنەها ساڵ ئەمێنێتەوە کە بەداخەوە یەکێکە لە هۆکارەکان بۆ پیسبوونی ژینگە تکام لێ لەوان ئەگەر هاتوو مادەی پلاستیکیشیان بەکارهێنا لەگەڵ شوێنی خۆیانە هەڵیگرن و بیبەنە ماڵەوە لە خۆڵی ماڵەوە فرێبەن نەکە لەو شوێنەش بەجێ بێڵن چونکە لەو شوێنەیە لەوانەیە ڕەشەبا یا لەوانەیە بەهۆی ئاژەڵەکانەوە کە لە دەرەوە بڵاو بێتەوە جارێکە ئەینەشە شوێنەکە پیسکاتەوە دووەمیان زۆرکردنی سەوزایی زۆرکردنی سەوزایی ئەگەر هەر لە ماڵەکانی خۆمانەوە دەست پێ بکەین بە چاندنی نەمام بە سەوزاییکردنی ماڵەکانمان و هەروەها هەتا ئەتوانین لە دەریشەوە ئەگەر بۆ منە مناڵێکمان ببێ یاخود مناسبەیە کە بێ لەگەڵ هەموو مناسبەکە بتوانین نەمامێ درەختێ بچێنین کە ئەمە بۆ بۆ هەم ژینگەکە و بۆ مستەقبلیش مناڵەکانمان کە ئیسفادەی لێکەن لە لایەک تێشەوە بەنا ڕاستەخۆ گەڕێتەوە سەر پاراستنی تەندروستی خۆمان.